بینەرانی ئازیز بەردەوامین لەگەڵتان. کاک بەرهەم دێمە لای تۆ بۆی وەڵامی ئەو پرسیارانە بەیتەوە کە ئاراستەت کراون. بەڵێ سەبارەت بە پرسیاری یەکەمی ئەو کاکەیە، ئومێدەوارین برادەرانی پۆلیس دەستدرێژی نەکەنە سەر نەوجەوان، خۆ ئەگەر شتی واش ببێ دیارە ئەوا کەوێتە سەر بەڵگە و سەلماندن، ئەگەر بێت و ئەو نەوجەوانە ئەتوانێت سکاڵای یاسایی لەسەر تۆمارکە و ئەگەر لە بەردەمی دادگا ئەوە بۆ دادگا سابت بوو کە ئەو نەوجەوانە دەستدرێژی کراوەتە سەری لەلایەن نەک پۆلیسەوە هەر کەسێکی تر بێ، بێگومانە بێ بە سزای یاسایی خۆی بکە. بێگومان نەوجەوانیش ئەتوانێت سکاڵای لەسەر بکات، یانی هیچ مانعێکی هیچ حاڵەتێک هەبووە کە نەوجەوانێک سکاڵا بڵێن سکاڵایەک تۆمار بکە یا خود تا ئێستا نەبوو؟ من وەڵایی نا، من خۆم ڕووبەڕووی نەبوومەتەوە، لە نزیکەوە ئاگادار نیم، ناتوانم، بەس دوور نییە بوو بێت، شتێکی ئاساییە. بەڵێ. سەبارەت بە پرسیارەکەی تر، ئەو یاسایانەی کە هەرێمەوە لە سەرەتاشەوە باسم کرد، تەوانم یاسایە کە دەرچووە، یاسای ژمارە 76 ی ساڵی 1983، یاسای چاودێریکردنی نەوجەوانان، ئەم یاسایە لە عێراق دەرچووە لە ساڵی 83 و هەمان ئەم یاسایە ئێستا لێرە کاری پێکرێ و من جارێکی تەئکید بە هەموارکردنەوەیەکی هەموارکردنەوەیەکی زۆر کەم. ئەوەی کە دەستکاری کراوە و تەعدیلی تیا کراوە شتێکی زۆر زۆر گرنگە، ئەوەیە کە بەپێی ئەم یاسایە تەمەنی بەرپرسیارێتی تاوانکاری 9 ساڵە، بەڵام قانونی ژمارە 14 مانەیە هی ساڵی 2001 کە لە پەرلەمانی کوردستان دەرچووە، ئەم قانونە هەڵسا تەمەنی بەرپرسیارێتی تاوانکاری، واتە بە مستەلەحە قانونیەکەی سن المسئولیە الجزائیە، بەرزی کردەوە بۆ 11 ساڵ. واتە ئەگەر هەنگاوێکی باشە. بەڵێ زۆر شتێکی باشە. ئەمە یەکێکە لەو یاسا باشانەی کە لە پەرلەمانەوە دەرچووە، چونکە 9 ساڵ بەڕاستی کەمە، ینی بۆ تەمەنی بەرپرسیارێتی تاوانی. کەواتە لێرەوە ئاڵێین ئەگەر بێت و نەوجەوانێک لە کاتی ئەنجامدانی تاوانەکە 11 ساڵی تەواو نەکرد بێ، لە ڕووی جەزائیەوە، لە ڕووی بەرپرسیارێتی تاوانکاریەوە هیچ بەرپرسیارێتێکی لەسەر نییە. بەڵێ هیچ پرسیارێکی تر مابوو وەڵامی بەیتەوە؟ هەر ئەوە بوو، بەڵام سەبارەت بەو یەکێک لەو برادەرانی تر باسی پرۆژەی کرد، من بۆ پرۆژە وەڵام نایەمەوە، باسی ئەو کەسانەی کرد کە لەسەر شەقامن. لە ڕاستیە بەپێی قانونەکە، قانونەکە باسی دوو شتی کردووە، باسی مشەڕەدی کردووە لەگەڵ منحەریف، کە ئەمانە هەر کاتێک پۆلیسەکانی نەوجەوانان ئەمانە لەسەر جادە بگرن پێویستە بیانبەن و بیانبەن و ڕادەستی دادگای لێکۆڵینەوەی نەوجەوانانیان بکەن بۆ ئەوەی بەپێی یاسا و ڕێنمایەکان مامەڵەیان لەگەڵا بکرێ. مشەڕەدیش کەسێکە پێ پەرتەوازەیە و منحەریفیش بە کەسێک ئەوترێ کە لای داوە. مشەڕەد لە قانونەکە هاتووە باسی کردووە، ئەڵێ هەر کەسێک ئەم شتانەی کرد بە پەرتەوازە و بە مشەڕەد دانرێ. بۆ نموونە بچێ سواڵ بکا، نەوجەوانێک بێ بچێ سواڵ کا لە شوێنە گشتیەکانە و یاخود ئەوانەی کە بە شێوەیەکی متجول جگەرە ئەفرۆشن یا دەستگێڕی ئەکەن. بەڵێ دەستگێڕی ئەکەن و بە مەرجێ تەمەنیان پانزەی تەواو نەکردبێ تێگەی و ئەو شت فرۆشتنەشیان ببێتە هۆی ئەوەی کە بیان با بەرەو تاوان و پانزەیان تەواو نەکردبێ و هەروەها یەکێکی تریش بە مشەڕەت دانرێ، ئەویش ئەوەیە کە شوێنێکی دانیشتنی دیاریکراوی نەبێ. وەیان لە شوێنە گشتیەکان بکا بە مەئوا و شوێنی مانەوەی خۆی. وەیان کەسێک بێ وەلی ئەمرەکەی باوکی بێ یا دایکی بێ کێشەی بۆ دروست بووبێ و لە ماڵەوە دەریان کردبێ، ئەمانە بە مشەڕەد دانێن. مونحەریفیش ئەو کەسانەن کە ئەڕۆن لەو شوێنانە ئیشەکەن کە شوێنی قومارکردنە وەیان شوێنی مەی خواردنەوەیە وەیان ئەچن هاوڕێیەتی کەسانێک ئەکەن کە ئەمانە پێشینەیان هەیە لە تاوانە. لە ڕاستیا بەپێی قانونەکە پۆلیسی نەوجەوانان هەر کاتێ ئەمانە بگرێ لەسەر جادە ئەبێ بیان با بۆ دادگای نەوجەوانان، بەڵام گرفتەکە ئا لێرەوە دروست ئەبێ. یانی من برادەران لە مەکتەبی دیراسەی کۆمەڵایەتی قسەم لە کرد ئەڵێ کاکە ئەشیان هێنن بەس ئێمە نازانین چۆن مامەڵەیان لەگەڵ ئەکەین، چۆن وەکو ئەڵێ شوێنێکی وا نییە، ینی گرفتەکە شوێنە کە دواتر کۆمەڵێک کەموکوڕی هەیە لە بواری عەمەلیا، گەر دەرفەت هەبوو باسی بکەین. کاک بەرام بە نسبەت ئەو سواڵکەرانەی لەسەر جادەکان دەبینرێن کە بەشێکی زۆریان گەر هەمووشیان نەبێ عەرەبن، ئایا ئەمانەش هەر دەچنە یانی خانەی موشەڕەدەکانەوە و دەبێت لە هەرێمی کوردستان و لە سلێمانی گەر باس بکەین بڵێین جێگایان بکرێتەوە و ببرێنە ئەو جێگایانەی بۆ ئەوەی چاودێری بکرێن و چاکسازیان تیادا بکرێت یاخود شمولی ئەوان ناکا وەکو عەرەب؟ بەڵێ ئەمێ سەرەتا بە بەڕێز بڵێم ئێمە ئەبێ جیاوازی بکەین، یانی تەبعەن بە شێوەیەکی گشتی تەسەول سواڵکردن جەریمەیە ئەمە هەر کەس بیکە، بەڵام لەوانە مەعلومە لای بەڕێز زۆر جار لەسەر جادەکانیان بینین ئەمانە هەیانە کە لە تەمەنێکی زۆر زۆر مناڵان. بەڵێ مناڵیشمانەیە و هەشمانە هەژدەی تەواو کرد بە تەئکیدی. بەڵێ بە پێی یاساکە دیارە هەر کاتێکیش. ئەوە دەرفەتێکی باشە ئەگەر بێت و نەوجەوانێ جاری وایە تاوانێک ئەکا لەگەڵ کێیە؟ لەگەڵ کەسێکە کە هەژدەی تەواو کردووە. ئەوە لەوێ بێ دادوەری لێکۆڵینەوەی نەوجەوانان یەکسەر پەڕاوەکەیان لێک جیا بکاتەوە. چونکە ئەمەیان ئەبێ بنێرێ بۆ داد بۆ بەپێی جۆری تاوانەکە بۆ دادگای ئاسایی نەک بۆ دادگای نەوجەوانان کە مادە قانونیەکانی کە ئەو ڕێوشوێنانەی ئەگیرێتە بەرامبەر بە نەوجەوان زۆر زۆر جیاوازی هەیە. تەسهیلاتیشی تیا کراوە. بێگومان زۆر تەسهیلاتی تیا گەر دواتر دەرفەت هەبوو باسی ئەکەین. لێرە ئەو کەسانە با خەڵکی عەرەب بێ هەر کەسێک بێ بە پێی یاسا بۆ تاوانکردن عیبرەت بە شوێنی ئەنجامدانی تاوانەکەیە ئیتر ئەو کەسە عەرەبە خەڵکی هەر شوێنێکی ترە لێرە ئەگەر ئەگەر بێت و دەرکەو کە ئەم کەسە نەوجەوانە نەوجەوانیش چۆن دیاریەکرێ یا لە ڕێی بەڵگەنامەیەکی ڕەسمیەوە کە بێ کە بە زۆری بیتاقەی ئەحوالی مەدەنیە دەرەکەوێت کە ئەم کەسە 18 ساڵی تەواو نەکردو ئەمە نەوجەوانە خۆ ئەگەر ئەوەی نەبوو ئەو وەختا بێ دادوەری لێکۆڵینەوەی نەوجەوانان بینێرێ بۆ کوێ بینێرێ بۆ لیژنەی طبی بۆ ئەوەی بزانێ ئایا ئەمە هەژدەی تەواو کردووە یان نا، لێیەوە دەرەکەوێت، ڕاپۆرتی پزیشکی دەریەخا ئەمە ئایا نەوجەوانە وەیان نا. جاری وا هەیە لە کاتی دادگاییکردنا کێشەیەکی ترمان بۆ دروست ئەبێ، کەسەکە بە پێی بەڵگەنامە ڕەسمییەکان دەرەکەوێ بە پێی پێناسی باری شارستانی دەرەکەوێ ئەمە هەژدەی تەواو کردووە، بەڵام زاهیری حال وامان پێ ناڵێ. لەو حاڵەتەشا پێویستە دادوەر ئەو نەوجەوانە بنێرێتە لای لیژنەی طبی تایبەتمەند بۆ ئەوی بزانرێ ئایا ئەو تەمەنەی کە لە پێناسەکە هاتووە دروستە یان ئەوەی کە ئەوان لە ڕاپۆرتەکە. بەڵێ سوپاس. ئەوەی تریشیان مەسەلەی سواڵکردن و سەر جادەکان ڕۆژانە لە ترافیک و لەسەر جادەکان ڕووبەڕووی ئەبینەوە کە ئەمەش گرفتێکە ئاشکرایە تا ئێستا نەتوانراوە چارەسەر بکرێت. کاک سەروەر دێمە لای تۆ گەر پرسیارێکت لێ کرابێت و قسەیەکشت هەبێت خۆت. وەڵا من ئەمەوێت سەبارەت بە پرسیارێک کە ئەو بەڕێزانە کردیان مەسەلەی کارکردنی نەوجەوانان تەبعەن کارکردن ڕاستە بە پێی هەندێ یاسا قەدەغە کراوە و چەند هەنگاوێکیش هەبوو بۆی بە حساب ئەم ئەم دیاردەی قەدەغە بکەن بەڵام بەڕاستی هەم کارکردنی نەوجەوانان خۆی تاوان نییە یان کارکردنی مناڵان خۆی تاوان نییە و هەمیش لەبەرەوەی دیا هەم دیاردەیەکی کللتوری و دیاردەیەکی ئابووریە ناتوانرێت بەو شێوەیە کۆتایی پێ بهێنرێ لە ئێستا بەڵام گەر لە ژێر بەڵام ئاخر مەرج باسی ئێستا باسی مەرجەکانەکەم بەڵام بە مەرجێک ئەم کارکردنە لەگەڵ توانا و لایەنی جەستەی و لەگەڵ توانای ئەم کەسە ئەم ئەم نەوجەوانەیە بگونجێ و هەروەها نەبێتە کێشەیەکی گەورە بۆی و لانی کەم لەژێر چاودێری کەسێکی نزیکی خۆیان بێت ئەم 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 کارە بکا بەڵام ئەو کێشەی کە ئەمان باسیان کرا و نەوجەوانانی کە شوێنێکیان نییە فعلا یەکێک لەو کێشانەی کە ئێستا ئێمە ئەیبینین کاک بەرەمیش ئاماژەی پێدا ئەوەیە کە ئێمە حاڵەتێکمان هەیە ئەو گەن ئەو نەوجەوانانەی کە تاوانێکیان دەبە حاڵەتێکی ترمان هەیە نەوجەوانێکمان هەیە کە تاوانی ئەنجام نەداوە بەڵکو بە مادەی 24 ڕعایە ئەیهێنە ناو هەمان شوێنەوە کە کەسێک تاوانێکی ئەنجام داوە. من پێم وایە حکومە دەبێت بیر لەوە بکاتەوە چونکە کۆمەڵگای ئێمە بە کۆمەڵگایەکە بەرەو کرانەوە ئەڕوا هەموو ئەو کۆمەڵگانەی کە بەرەو کرانەوە ئەڕۆن لایەنی ئیجابی ئەوەیە کە گەشە تیا ڕوو ئەدا بەڵام هەندێ دیاردەی تر لە پاش خۆی بەجێ هێڵ یان هەردێ دیاردەی تر تیا سەرەڵایە کە ئەم جۆرە دیاردە کۆمەڵایەتی و کێشە کۆمەڵایەتیانەیە کە لە زۆربەی وڵاتانا هەیە. پێویستمان بەوەیە کە شوێنێکی تایبەتمەند هەبێ بەوەی کە ئەو منداڵانەی کە کەسوکاریان ناتوان لە خۆیان بگرن، کە پەرتەوازەن لەسەر جادەکان ئەمێننەوە، کە کێشەیەکی کۆمەڵایەتی وای لێ کردوون، کە کێشەی ئیقتسادی وای لێ کردوون، حکومەت لە خۆیان بگرێ. لانی کەم پێویستمان بەوەیە کە یاسایەکیان بۆ دابنێ، کە ڕێوشوێنێکیان بۆ دابنێ، چونکە دواجار هەر ئەمانن کە ئەگەر بێت و چاودێری نەکرێن و ئەگەر بێت و ئەم کەسانە نەک نەکرێنە ژێر چاودێریەکی تەندروستەوە کە کەسی کەسانی باشیان بۆ دابنرێ بۆ بۆ بەخێوکردنیان بۆ چاودێریکردنیان دواجار ئەمانە ڕەنگە ئیستغلال بکرێن لەلایەن گروپی ترەوە لەلایەن گروپی تاوانکاریەوە کە ئەبێتە ژینگەیەک بۆی کە کەسایەتێکی لێ دەرچێت جاری وا هەیە ناڵین هەموو کاتێ جاری وا هەیە کەسایەتەکە بەرەو بەرەو تاوان هەنگاوەنێ من پێم وایە کە ئەمە یەکێکە لەو کێشانەی کە ئێستا ئێمە هەمانە بۆ نمونە هەر لەم چەند ڕۆژە چەند نەوجەوانێک هاتۆتە ناوینەوە تاوانی ئەنجام نەداوە بۆ نمونە بە مادەی 390 سواڵکردنیان بە مادەی 24 چاودێری پەرتەوازەی هاتۆتە ئێرە ئەی ئەگەر پەرتەوازەیە حکومەت بەدوایە چێ کەسی هەیە بۆ پەرتەوازەیە ئەگەر کەسی هەیە ئەگەر کەسیشی هەیە بۆچی ئەکەوێتە سەر جادەکان بەو شێوەیە کەواتە ئێم پێویستمان بۆیە کە حکومەت چونکە لایەنی جێبەجێکارە لێکۆڵینەوەی ورد لەو مەسلەیە بکە و شوێنێک دابنێ بۆ مناڵانەی کە کەسوکاریان ناتوانن یان باری ئیقتسادیان ئەونگە خراپە ناتوانن. منداڵەکانیان بنێرنە قوتابخانە ئەیاننێرنە سەر جادەکە و ئەو قانونەی کە لە خانەی نەوجەوانانی کوڕانیش نایانگرێتەوە بۆ نمونە لانی کەم هەندێ ئەوان هەندێ یاسا و ڕێسایان هەیە هەندێک نەوجوان هەیە بێ خانە و لانەشە کەچی یاسای خانەی کوڕان نایگرێتەوە بەڵام پێویستمان بۆیە کە شوێنێکی تایبەتمەند دروست کرێت چونکە دیاردەکە زۆر بەرەو زۆربوون ڕۆشتووە و دیاردەکە بەرەو گەورەبوونە ڕوا و کێشەی لێکەوتۆتەوە ئێمە بینیومانە دێنە ناو سجنەکان و لەنا ئەو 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 زیندە چاکسە لە ناو خانەی تێبینی منداڵانە ئەبینن لێرەوە فێری سلوکی تاوانکاریش ئەبن لەبەرچی لەبەرئەوەی لەگەڵ خەڵکانی گەورەترا مامەڵە ئەکەن. بەڵێ بەڵێ سوپاس دێمەوە لات بۆ ئەوەی پێم بڵێی ڕۆڵی ڕاگەیاندن و دەزگاکانی ڕاگەیاندن چیە؟ کاک ئاراس بێمە لای تۆ. بەڕێوەبەری سەنتەری دیموکراسی و مافی مرۆڤ دەڵێت لە هەندێک گرتووخانەکانی سلێمانی گەنجان گێچەڵی سێکسیان پێدەکرێت و هەر دەشڵێت ئەشکەنجەدانەکان بە کێبڵ و دەست و شەق هەیە. برسیکردن و جنێودان و دانان لە ژووری تەنهادا هەیە، تەنانەت هەڕەشەی گێچەڵی سێکسی بە چەند بەندکراوێکیش کراوە. ئەمە تا چەند ڕەوایە و ئەوەندەی تۆ ئاگادار بیت ئەم قسانە تا چەند ڕاستن؟ مەبەستی لە چاکسازی نەوجەوانانە یان مەبەستی لەو نەوجوانانەیە کە هێشتا لە پۆلیسن یا لە شوێنەکانی مەبەستی گەورانە؟ ئەخر ئێمە ئێستا باسی نەوجوانان ئەکەین و جەناب بەڵێ جەناب باسی گەنج دەکات دەڵێ گەنجان. بڵێ نازانم ئەوەنەی من ئەوەندەی ئێوە بەدواداچوونتان کردبێت ئاگادار بن ئەم حاڵەتانە ئەشکەنجەدان گەر گێچەڵی سێکسیش نەبێ ئەشکەنجەدان و سوکایەتی پێکردن بوونی هەیە؟ بەڵێ ئەوەنەی من گەر هەبێت چی بکرێت بۆی کۆتای پێ بێنرێت دوا قسەی خۆشت لێ وەرەگرم. بەڵێ ئەوەنەی من ئاگادار بم لەوێ ئەوەنەی ئەوانەی کە ئێستا لەو چاکسازیانە ئیشەکەن کۆمەڵێک توێژەری دەروونی باشی لێ یان کۆمەڵایەتی باشی لێ ئەم توێژەرانە چاودێری و سەرپەرشتی با بڵێین زیندانەکان ئەکەن و هەروەها با بڵێین جێگری داواکاری گشتی ڕۆژانە سەرداری ئەو شوێنانە ئەکات ممکنە سجنەکان لە ناو خۆیانە زۆر جار ڕووبەڕووی کێشە و گیر و گرفت ببنەوە ڕەنگ ممکنە هەنێ جاریش لەگەڵ بەشێک لە کارمەندەکان ڕووبەڕووی کێش و گیر و گرفت ببنەوە، بەڵام بە حوکمی ئەوەی من لە ئێسایا ڕەبتێکی ڕاستەوخۆ یان عیلاقەیەکی وام نییە، پێم وابێ چوار ساڵیشە بێ هێشتا نەچوومەتەوە ئەوێ، ئەوێم نەبینیوە چۆن کارەکەن یا چیەکەن. لەو ماوەی کە تۆ لەوێ بوویت هیچ حاڵەتێکی لەو جۆرە تێبینی کراوە؟ حاڵەتی وام تێبینی نەکردووە مەسەلەن نینی دەستدرێژی سێکسی هەبێت بە تایبەتی لەلایەن ستاف و ئەوانەوە بەرامبەر بینەکان ئەوە شتێکی مومکین نەبووە بەڵام مومکینە نێجار با بڵێنینەکان لیان درابێت سژنەکان یان کاتێک خۆی شتێک هەیە بێ ئێمە جیای بکەینەوە کاتێک سزادراوێک ڕووبەڕووی هەر کارمەندێکی با بڵێن کارمەندێک ئەبێتەوە لەو شوێنانەیە کارمەندەکە بۆی هەیە زەبتی سزادراوەکە بکە یان هەچ کاتێک سزادراوێک با بڵین بیەوێت تاوانێک ئەنجام دا بەرامبەر بە سزادراوێکی تر یا بەرامبەر بە خۆی یا بەرامبەر بە هەر کارمەندێک ئەوا مافی خۆیانە ئەو کارمەندانەی ئەوێ زەبتی سزادراوەکە بکەن بۆ ئەوەی ئەو تاوانە ئەنجام نەیا و شتێکی کە هەیە ئەوەی کە جەنابە باسی کرد ژووری با بڵێن ئینفرادی یان لەوێ مەحجەری پێوترێ مەحجەر هەیە بەڵێ ئەو سزادراوانەی کە زۆر شەڕ ئەکەن یان ئاژاوە ئەنێنەوە یان حەب بەکارێنن یان با بڵێین لەناو خۆیانا لیواتە ئەکەن یان هەچ کێشەیەکی تری وایان هەیە ئەمە لە هەموو جیهانا هەیە ئەوەنەی من بینیومە لە ئەوروپاش هەیە ئار ئەبێ بکرێنە ئینفراد ئەو ئینفرادیانە و بۆ ماوەیەک دوور بخرێنەوە لە سزادراوەکانی تر. دواوتەت زۆر بە کورتی. دواوتەم من هیوادارم دایکان و باوکان و هەموو ئەوانەی کە کار لەگەڵ نەوجەوانان ئەکەن زانیاریان هەبێ یان ئاگادار بن لە هەموو ئەو گۆڕانکاریە فسیۆلۆژی و بایۆلۆژی و کۆمەڵایەتی و دەروونیانەی کە بەسەر نەوجەوانایەت و وا تەماشای نەوجەوانان نەکەن نەوەکو مناڵێک نەوەکو کەسێکی کامڵ بەڵکو وەکو کەسێک تەماشای بکەن کە مومکینە سلوکێکی ناجێگیری هەبێ ڕەفتاری مناڵانەشی تیابێ و ڕەفتاری گەورانەشی تیابێ و هەروەها موراعاتی ئەو تەمەنە بکەن و چاودێری وردی ئەو تەمەنەی بکەن و لەوەش مهمتر ئەوەیە کە خێزان پەیوەندیەکی توند و تۆڵ دروست بکە لەگەڵ ئەم نەوجەوانانەیە کە بتوانێت هەموو کێشە و گیر و گرفت و ئەو پرسیارانەی کە هەیەی لە دایک و باوک و لە خێزانەکەی خۆی بک بۆ ئەوەی لە کەسانی تری نەکات و بە ڕێی هەڵە و بە ڕێی لا ڕێیان نەڕوات. بەڵێ سوپاس. کاک بەرهەم دێمە لای تۆ. من بەر لە بەرنامەکە لە پەیوەندییەکی تەلەفۆنییە قسەم لەگەڵ. گەنجێک کرد کە پێشتر دەستگیر کرا و ئێستا ئازاد کرا و ژیانی ئاسایی خۆی دەژیت. من نامەوێت ناوی جێگاکە بەرم، بەڵام ئەڵێت هیچ چاکسازییەک بوونی نییە. دەڵێت بەیانی تا ئێوارە لە ساحەیەک لە گۆڕەپانێک پیاسە ئەکەین ئێوارە ئەمانکەنە ژوورەوە. دەڵێت شەش مانگ داوای کافتریایەک و جێگایەکی مواجەهەمان کردووە بۆیان دروست نەکردووین بەڵام بە دوانزە ڕۆژ نۆ ژووری ئینفرادیان دروست کردووە. دەڵێت کەسێک کە ڕەبووی هەبێ لەگەڵ کەسانی جگەرەخۆرە دانرێ ئیتر ئەمرێ ئەژی و حاڵی چۆنە کەیفی خۆیەتی و دەڵێت توێژەرەکان و ڕێکخراوەکان تەنها گوێ ئەگرن. دەڵێت تەعزیب بوونی هەیە. دەڵێت تەلەفۆن 80 90 کەس چاوەڕێی چەند تەلەفۆنێکی کەم ئەکا تۆ کێشەی خێزانیت هەیە لەگەڵ خێزانتا قسە ئەکەی هەر موشکیلەیەکت هەیە ئەبێ هەمووی لەبەرچاوی خەڵکا بکەی ئایا ئەمانە چیمان پێ ئەڵێن دواوتەی خۆشتم پێ بڵێ. بەڵێ لە ڕاستیا من ئینکاری ئەوە ناکەم ناڵێم ئەمە خۆی لە ناو زیندانا ژیاوە و کەسێک نیە یانی بتوانێ لە ئێستایا درۆ بەرامبەر ئەو وەزعە بکا کە تیایا ژیاوە. بەڵێ. ئەتوانم ئەتوانم بڵێم ئەتوانم بڵێم بەشێکی زۆری ئەوانەی کە ئەو ئەیڵێت ڕاستە بە زۆری من تەئکید لەسەر یانی ئەوانەی کە ئەو گرفتانەی ئەو باسیەکە لە ئیتاری هەموو ئەوانە هۆکارە سەرەکیەکەی ئەگەڕێتەوە نەبوونی شوێنێکی دروست بۆ ئیداعکردنی ئەم نەوجەوانانە ئەو فترە زەمەنیەی کە ئەو ڕێوشوێنە یاسایە بەرامبەریان ئەگیرێتە بەر یعنی ئێمە ئەومان بیر نەچێت تەنانەت ئەبێ سەبی و فەتا لە یەکتری جیا بکرێتەوە ینی بۆن من تۆ کەسێک سزایت لە کاتی ئەنجامدانی ئەو بڕیارەی کە دادگا دەریەکە بۆ نمونە ئەو کەسە پ ساڵە باشە تۆ چیت لەوێت تێکەڵی ئەوانەیەکی کە پ ساڵ تەواویان کردو هەژدەیان تەواو نەکردووە پێویستە ئەو کەسە کە بوو بە هەژدە ساڵە بێ لەوانە جیایان کەیتەوە بخیتە خانەیەکی ترەوە لەبەرئەوە نەبوونی ئەو خانانە و جیاکردنەوە و پۆلێنکردنی ئەو کەسانە بەپێی تەمەنەکانیان زۆرێک لەو گرفتانەی لێ دروست دەبێتەوە. ئومێدەوارین ئەوە حکومەت پڕۆژەی دروست بۆ ئەوە و چارەسەر بۆ ئەو کێشەیە بدۆزێتەوە ئەو کێشەیەکی من پێم وایە لە دادگا کاروباری تەنها یەک کەسە ئەو کێشانەی هەیە ئەبێت بە شێوەیەکی گشتی دراسە بکرێت چەند کێشەی تر بوونی. من بە ئینسافەوە ئەڵێم کاروباری نەوجەوان و دادگاییکردنی نەوجەوان لە دادگای نەوجەوانانی سلێمانی بە شێوەیەکی ئوسوڵی و قانونی ئەڕوا بەڕێوە بەڵام گرفتەکە لە دوای بڕیاری دادوەرەوە دەرەچێ بۆ کوێ ئەبرێ و چی ئەکرێ بۆی جارێکی تر ئەم نەوجەوانە ئیسڵاح بکرێتەوە کە یەکێک لە ئامانجەکانی سزادان یا گرتنەبەری ڕێوشوێنی یاسایی بەرامبەر تاوانکار ئەوەیە بۆ ئەوەی جارێکی تر تۆ دروستی کەیتەوە و تەکیفی کەیتەوە بێنیتەوە بیگونجێنیتەوە لەگەڵ کۆمەڵگا بچێتەوە ناو کۆمەڵگا. گرفتەکە لێیەوە دروستە بێ ئومێد دەکەین کە ئەو کێشە و گرفتانە چارەسەر بکرێت. سوپاس بۆ تۆ. دێمە لای تۆ کاک سەروەر، گەر پێم بڵێی ڕۆڵی دەزگاکانی ڕاگەیاندن تا چەند ڕۆڵێکی گرنگە لە ناساندنی کێشەکانی نەوجەوانان لە دروستکردنی ژینگەیەک کە نەوجەوان تیایا بتوانێ بە شێوەیەکی دروست و تەندروست گەشە بکات. بەر لەوەی کە وەڵامی ئەوە بەمەوە دەزگاکانی ڕاگەیاندن منەوێ دوو ملاحەزەی سەریع بڵێم لەسەر ئەو ڕاپۆرتەی کە باست کرد تەبعەن ئەو ڕاپۆرتە لە زۆربەی ئەو بنکانەی نەک بنکەی گرتن و گواستنەوە بڵێن مقابلە کراون کە بڵێن توندوتیژیان بەرامبەر کراوە بەڵام لە شوێنەکان لە بنکەکانی پۆلیس بەڵێ لە بنکەکانی پۆلیس ئەوە ڕاپۆرتی ساڵانی DHRD فعلا ئەوە ئەو دیاردەیە هەیە لە بنکەکانی پۆلیس و لە دەزگای ئاسایش ئەوانە توندوتیژی هەیە کە تەبعەن هۆکارەکەش چییە بە ئێستا لە بنکەکانی پۆلیس بڵێ ئەڵێ من هیچ دەلیلێکی ترم بەدەستەوە نییە کە کەسێک تاوانێکی کردو پێی بسەلمێنم ئەمە یەکێکە لە هۆکارەکان. کەواتە گێچەڵی سێکسی پێ بکەن و هەڕەشەی نە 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 ئەوە ئەوە تاوانە ئەوە تاوان نا نا ئەوە تاوانە ئەوان نە ئەوە تاوانە ئەوە حەتا لە ناو خۆشیانە لە لە بەڵێ ڕاپۆرتەکە گەر ئاماژە پێوە لەژێر ڕەنگە حاڵتێکی زۆر نهێنیە بووبێ ئەگینا ئەو حاڵەتە گەر ئەو کەسە سکاڵا بکا کەسی ئەو کەسانەی لەسەر دەستگیر ئەکرێ کە ئەو حاڵەتەیان بەرامبەر کردووە لەسەر لەسەر و خۆیەوە سەبارەت بە ئەو حاڵەتی تێکەڵکردنی تەمەنەکان و هەر بۆ معلوماتە جگەرەکێشان لە ناو نەوجوانانە قەدەغەیە بەڵام ئەوەی کە تۆ بەڵام دەڵێت جگەرە کێشان بە دزیەوە هەیە بەڵێ بەڵێ ئەوەی کە تۆ باسی ئەکەی ئەوەی کە تۆ باسی ئەکەی لە ڕەنگە لە پێگەیشتووان بێ 18 بۆ 22 فعلا قەرەباڵغێکی زۆر زۆر هەیە و ستافیش کەمە لە چییە لەوەیە کە ئێمە باسی یەکەم جار باسی کێشەی بینامان کرد و هەروەها باسی کەمی ستافمان کرد ڕێک ئەم دوو کێشەیە بۆتەوە بە ئەو کێشە گەورەی کە ئەو نەوجوانە باسیەکە فعلا ستاف فریا ناکەوێ نیەتێکی باشی هەیە بۆ فریاکە من قسەم لەگەڵا ناکەم نیەتێکی باشی هەیە بۆی کە فریای نەوجەوانێک بکەوێت کە کێشەیەکی. کێشەیەکی کۆمەڵایەتی دەروونی هەیە بەڵام فریای ناکەوێت لەبەر زۆری و نیەتی هەیە کە چۆ شوێنێکەوە بە مرتاحی بەڵام 80 نەفەر لە شوێنێکە یعنی ئەو دوو کێشەیە گە چارەسەر بکرێت و خەڵکانی باش و ڕاهێنانی باشیان پێ بکەن ئەوە ئەو کێشانە چارەسەر کرێت. سەبارەت بە ڕۆڵی ڕاگەیاندن. دەڵێن یەک خولەکت ماوە گەر لە یەک خولەکا سەبارەت بە ڕۆڵی ڕاگەیاندن ڕاگەیاندن ڕۆڵی گەورە ئەگێڕێ لەوەیە کە بەشێک بێ لە تەوعیەی کۆمەڵگا بەشێک بێ لە هۆشیاری کۆمەڵایەتی و بەشێک بێ لەوەی کە کۆمەڵگا چۆن ڕابێنێ لەسەر شێوازی ڕاهێنانی کۆمەڵایەتیانە لە ناو ماڵەکانە بۆ هەر ئەو بەرنامانەی کە ئێوایکەن بەرنامە دەروونیەکان و بەرنامە کۆمەڵاتیەکان چونکە شاشەکان ئێستا لە نێو هەموو ماڵەکان بەبێ ئەوەی ئێمە ویستی خۆمان هەبێ ئێمە دائەنیشین بە دیاریانەوە پێویستە پلانێک هەبێ لە ناو ڕاگەیاندنەکانە بۆ ئەوەی کە هۆشیاری کۆمەڵاتی بە نەک زۆرجار خودی ڕاگەیاندنەکە بێتەوە بە کێشە بۆ نەوجەوانەکە جاری وا هەیە ڕاگەیاندن خۆی بۆ نمونە لە بازاڕە چاوپێکەوتن لەگەڵ گەنجێک کاکە یان ئەیەوێت بینراو و بیستراوی نووسراو ئەیەوێت کێشەی نەوجوانێ بخاتە ڕوو ڕەنگە دووبارە بێتەوە بە کێشە بۆ نەوجوانەکە بەڵکو پێویستە کاتێک کە ڕاگەاندنکارێکیش ئیش لەگەڵ نەوجوانەکە تێبگا لەوەی کە دوای ئەوەی چاپێکوتن لەگەڵ ئەنجامە هەر مەبەست ئەوە نەبێ کارێکی ڕۆژنامەوانی بکە چۆن کاری لەسەرەکە ئایا چ کاریگەریەکی لەسەر لایەنی دەروونی کۆمەڵایەتی ئەو نەوجوانەژە بێ و فعلەن خولی هۆش بڵێن بەرنامەی هۆشیارکردنەوەی کۆمەڵگا سەبارەت بە ماف و ئەرک و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ نەوجوان کارێکی زۆر زۆر گەورەیە کە ئەمە کارێکی گرنگە ئەگەر دەزگاکانی ڕاگەیاند پێی هەڵسن. زۆر زۆر سوپاس. لە کۆتاییدا زۆر زۆر سوپاسی کاک ئاراس ناسڕ دەکەم بەڕێوەبەری خانەی نەوجەوانانی سلێمانی، هەروەها کاک سەروەر کەریم وەکو توێژەری دەروونی و کاک بەرهەم ڕەئوف وەکو پارێزەر لە گەڵمان ئامادە بوون، سوپاسی ئەو میوانە ئازیزانە ئەکەم کە ئەرکیان کێشا و لە بەرنامەکە ئامادە بوون. بە هاوکاری هاوکارانم لە بەشی کۆنترۆڵ و کامێرا بەرنامەی ئەمڕۆشمان پێشکەش کردن، بۆ گەیاندنی ڕەخنە و پێشنیاز و پرسیارەکانتان دەتوانن پەیوەندی بکەن بە لینکی NRT یاخود لینکی بەرنامەی بەکراوەی لە سەر ماڵپەڕی کۆمەڵایەتی فەیسبووک. تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم و ماڵتان ئاوا بێت. دەستان خۆش بێت.